گۆڕان دەڵێن نابێکات بەفی ڕۆبدرێ و پێویستە هەڵبژاردن بکرێ. یەکێتی نیشتیمانی کوردستان و بزووتنەوەی گۆڕانم ڕۆ بە ئامادەبوونی قوبات تاڵەبانی و مستەفای سەیقادر کۆبوونەوە لە ڕاگەندراویکەوە بەشاڵێن نابێکاتی زیاتر بافی ڕۆبدرێ پێویستە هەڵبژاردن بکرێ. مرۆ یەکشەمە یەکێتی و گۆڕان لە شاری سلێمانی کۆبوونەوە دوای کۆبوونەوەکەشیان لەگەڵ ڕاگەندراوێکان ڕایانگاند کۆبوونەکان لە چوارچێوەی هەوڵەکان بۆ بۆیە خستن و لێکدزیکردنەوەی بۆ چوون و هەڵوێستی لایەنە سیاسیەکان سەبارەت بە چۆنێتی چارەسەرکردنی کێشە سیاسی و ئابوریەکانی کوردستان و ڕووبەڕووبوونەوەی هەڕەشە و مەترسی بەردەم هەرێمی کوردستان. ئەوەش هاتووە لە تەوەرێکی تری کۆبوونەوەکەدا قسە لەسەر پرسی هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان کراوە هەردوو لە هاوڕابوون لەسەرەوەی نابێت کاتی زیاتر بافی ڕۆ بدرێ پێویستە هەڵبژاردن بکرێ. ئەلا ڕاگەنراوە بەشەکە یەکێتی و گۆڕان هاتووە لە بەشێکی کۆبوونەوەکەدا باس لە پرسی موچەی موچە خۆرانی هەرێم کراوە هەردوو لە هاوڕابوون پێویستە هەموو لایەک هاوکار بن بۆ ئەوەی شایستەی دارایی هەرێم تێکەڵ با پرسی سیاسی نەکرێ و لەگەڵ بەغا بگەنە ڕێکەوتنی ڕیشەی و مافی موچە خۆرانی هەرێم پارێزراو بێت. لە کۆتاییشدا یەکێتی و گۆڕان جەختەکەنەوە بڕیارراوە لە ئامانگی زیاتر بۆ ئیدارەدانی باشتر و باشێوازێک کە خزمەتی باشتری هاوڵاتیان بکات.